دوای دو ساڵ هاتو چۆکردنیان بۆ فەرمانگە پەیوەندیدارەکانی حکوومەت دواجار بە ناچاری خۆیان ئاوەڕۆی گەڕەکەکەیان چاک دەکەنەوە. ئاوەڕۆکە دەکەوێتە یەکێک لە شەقامە سەرەکیەکانی گەڕەکی خەباتی شاری سلێمانی. مەترسی لەسەر ژیانی نزیکەی 700 ماڵ دروست کردبوو. جاچین بۆ شارەوەی جوابێنێن وودی ئیم ڕۆنا بەیانی هەرە چون ئەوی یەکشەمە دووشەمە سێشەمە چواشەمە بە سیارەی خۆم چەند جاچوین دەگە گەڕەکە جوابیانێن چون بۆ تەندروستی چون بۆی ئەوانی ژاتن ماڵیانناوە بێ هاتم بەدەمانە بەس وودی وەڵا سیارەکەمان گازی دیانی شارەوانی وەڵا ویستمان بمان چاکن زێرا بگەن ئاویش داویچمان نەکردو زێرا بگەوە دەخۆ بەچاوی خۆ دەیبینی کە گیراوە چەند ساڵەوە دوو ساڵە وایە ئیشی حکومەتە براکە مسە حکومەت ئێمە سێ ساڵە ئاگاداری شمای هەرچی دایرەیە چون نەهاتن بەدەمانەوە اینجا ئێستا ئیستاتوتە سەرەوە ئێمە خۆمان پارەکەوە گەن چاکێکن چکم ئەمە بۆ گەنێکە نەخۆشیێکی زۆری پێەوە ئەم ماڵانە هەمی ئاج بوو چاکردنەوەی ئاوەڕۆکە لەسەر گیرفانی دانیشتوانی گەڕەکەکەیە هەر کەسەوە بە پێی توانای بڕێک پارەی دا و کێشەکەیان لە کۆڵی خۆیان کردوێتەوە ئەمە دوو ساڵە وایە چون بۆ قایمقامێت چون بۆ شارەوانی چون بۆ بەشی سەرۆکایەتی حافظ بە هیچ شێوەیە کەس نەهاتۆ بە هانامانەوە خەڵک ماڵەکان ساختەکسەکان لەسەر کولفی خۆیان سەر پێنجسارمان گۆ کردو حفارەمێنەوە چاوی ئەی حکومەت ئەم کولفە گەورەی هەیە ئەم بودجە گەورەی هەیە ئەم بودجە زەبەلەحەیە هەیە ئەمە داهاتەکەی بکاکە بەس ڕسوماتی خۆمان بۆ سەرفکەرەوە کێنێن پەیوەندی کرد بە لێپرسراوی بەشی ئاوەڕۆی شارەوانی سلێمانییەوە دەرکەوت ئاگاداری گرفتەکانی و دواتر سەردانی گەڕەکەکەی کرد و ئامادە نەبوو قسە بکات بەهۆی قەیرانی داراییەوە زۆربەی پرۆژە خزمەتگوزاریەکان ڕاگیراون بەشێک لە هاوڵاتیان لە سەرگیرفانی خۆیان پرۆژەکان تاو دەکەن یاخود کێشەکانیان چارەسەر دەکەن. ئاری لوقمان کێنێن سلێمانی.